ماوەی چەند هەفتەیەکە لە دوای هەڵبژاردنی پەڕەمانی کوردستانەوە دۆخێکی ناسەقامگیر لە بازاردا دروست بووە. کاریگەری زۆری لەسەر ژیانی هاوڵاتیان دروست کردووە بە جۆرێک هەڵاوسانی گەورەی بەدوای خۆی دایەناوە. نرخی شومەک و کاڵاکان چەند هێندە لەسەر هاوڵاتیان زیادی کردووە. کرێی خان و کارەبا، ئاو، غاز بە ڕێژەی لە ١.٨ زیادی کردووە. نرخی سەوزە، میوە، هێلکە، شیرەمەنی لە ١.٢ زیادی کردووە. کرێی گواستنەوە لە ١.٥ زیادی کردووە. نرخەکان لە کەرتی تەندروستیدا لە ١.٧ زیادی کردووە. ئەم دۆخە ناسەقامگیرە کاریگەری خراپی لەسەر بارگوزارانی هاوڵاتیان دروست کردووە. بە جۆرێک لەگەڵ بەڵێنەکانی هەڵبژاردندا نایەتەوە. سەگرانترە هەستەکەی بە تایبەتی پارەی مۆلیدا مانگە زۆر گران بوو. والله بەڵێنی هەڵبژاردن بۆ ئەوەی هەڵامژێرێت و ئەوانی سوادە بکەن یەکنا هیچ قیمەتی نێ بەڵێنەکانیان. بەهۆی ئەمەوە تەمەن کە معاشەکەش نەبوو ئەوەش کە نیەتی تەمان هەمووی و نەبێ هەر نازانێت چۆن نازانێت بە عیادەی با بە میوەی با بە گۆشتی با ئێستاەوە مەکتەب هاتێتە پێشەوە تەلەبە جلێوێت. ڕەنگە کاتێکی لوێ تەماتە بە ١٥٠٠ دینار دەکڕیت هەست بە گرانی بازار نەکەیت، بەڵام کاتێ تۆ سەرجەم پێداویستیەکانی ڕۆژێ دەکڕیت بە دوو عەلاگە دەگەڕێیتەوە ماڵەوە. هەست دەکەی لە کوردستان چ گرانیەکە و ئەو پارێش کە وەک موچە دەدرێت چەند بەهای کەم بۆتەوە؟ ئەمڕۆی مەهاتینە بازاڕ و کورتی میکێنن وەکەر هاوڵاتێکی تر ئەو پێداویستیانەی کە باز دەکرێت نرخی لەسەر هاوڵاتیان زیاد کراوە. ئێمە ئەمڕۆ وەک پێداویستیەکی ڕۆژانە بۆ ماڵەوەی دەکرێت. زین هەموو ئەو پێداویستیانەی کە نرخیان بەرز بۆتەوە لە ڕۆژێکە هاوڵاتێک چەند دەکەوێت لەسەر گیفانی هاوڕە چۆنی توانی شلوێ تەماتە مەیتێ؟ شلوێ بامەی مەیتی بە زەحمەت؟ ئەمەی تۆ ١٠٠٠ ئەمەی تۆ شلوێ بە چەند بوو؟ ٥٠٠٠ سپاس. مریشک بە چەندە؟ باشە، توانی مریشکێکی سێ شلوێ بیتە؟ بەڵێ. زۆر باشە، ئەگەر تۆ ٣ لیتر بێ ئێمە. ئەمەی چەندە؟ بەنای بڕیان نامێخەوە چوارم پێرمان هەیە بزانە وەصلی ئەم مانگەمان چنێکە؟ بەڵێ چوارم پێرە ٥٢٠٠٠ دوجار پێداویستیەکانی ڕۆژانە کە هەموو پێداویستی سەرەکانی تەنها ئەوانن کە لە بازار نرخیان گران بووە ئەم بامێ و تەماتەیە بای ٦٠٠٠ دینار بوو. بریشکەکە بای ١٢٠٠٠ دینار بوو. لەگەڵ بەنزینەکە بای ٢٥٠٠٠ دینار بوو. کرێی مۆلیدەکەش بای ٥٢٠٠٠ دینار بوو. واتە کۆی گشتی ٩٥٠٠٠ دیناری کرد کە کۆی ئەو خەرجیانە بۆ پێداویستیەکانی ڕۆژانەش نیم. ئێستا داهاتی تاک لەگەڵ خەرجیەکاندا یەک دەگرێتەوە؟ بڕێڕامێخ کێنێن؟ سلێمانی.